کاتژمێری ئەمسەی تەواو بە کاتی هەرێمی کوردستان تەفگەشتێر کۆم ڕاستەوخۆ لە پانۆرامای هەواڵەکان یەناختیەوە لەگەڵتانتان وەک هەمیشە بە دەستپێکی پانۆراما گرنگترین ناونیشانەکە باڵێزی ئەمریکا لە عێراق دوای کۆبوونەوەی لەگەڵ وەزیری دارایی ڕایگەیاند پابندن بە ڕێکەوتنی ستراتیژی نێوان واشنگتن و باغدا لەو چوارچێوێشدا بەردەوام دەبن لە پاڵپشتیکردنی عێراق بە تایبەت لە بوارەکانی دارایی و ئابوریدا حکومەتی کاربەڕێکاری هەرێم دوو هەفتەیە دەستی بەسەر پارەکەی باغدا بۆ موچەی مانگی نۆ گرتووە و دابەشی ناکات پێی زانێرەکانی ئەناڵتی پارتی و یەکێتی ڕێککەوتوون موچە دوا بخەن بۆ ڕۆژێک پێش هەڵبژاردن تاوەکو و بانگشەی هەڵبژاردن بەکاری شاسوار عەبدولواحید لە ناو هەزاران کەس لە لاینگرینەوەی نوێ ڕایگەیاند بنەماڵەی بارزانی و تاڵەبانی درۆوە دەکەن و هەرچییان وت بڕوان پێ مەکەن وتیشی ئاگادار بن پیاوە شومەکە کە ئێستا سەرۆکی حکومەتە دەرنەچێتەوە چونکە دەربچێتەوە قوڕ دەکات بەسەری ئەم میللەتەدا وتیشی دوای هەڵبژاردن خەڵک بڕۆن بۆ دەنگدان و نەوەی نوێ بکەنە هێزی یەکەم پارەی دزراوی ئەم خەڵکە بە شەق لە بەرپرسانی پارتی و یەکێتی وەردەگرنەوە دژی دانەمەزران دنیان دەرچوانی بەشە پزیشکیەکان کە ماوەی دە ساڵە باخۆبەخشی لە نەخۆشخانە حکومیەکان کار دەکەن گرت بوونەوە ڕایگەیاند کە حکومەتی کاربەڕێکە درۆی لەگەڵ کردوون و بەڵێنی دامەزران دنیان جێبەجێ ناکات هاوکات بە شێک لە خوێندکارانی تواناسازی گرت بوونەوە ڕایگەیاند لە ساڵی 2013ەوە تا ئێستا هاوکاری و شایستە دارایەکانیان پێ نەدراوە باڵێزی ئەمریکا لە عێراق ڕایگەیاند پابەندن بە ڕێککەوتنی ستراتیژی نێوان ئەمریکا و عێراق و لەو چوارچێوەیەشدا بەردەوام دەبن لە پاڵپشتیکردنی عێراق بە تایبەت لە بوارەکانی دارایی و ئابوریدا ئەلینا رۆمانۆسکی باڵێزی ئەمریکا لە عێراق لەگەڵ تەیف سامی وەزیری داراییدا لەسەر چەند پرسێکی تایبەت بە چاکسازی و ئابووری کۆبوونەوە هاوکات وەزارەتی دارایی عێراق ڕاگەیەندراوێکی بڵاو کردۆتەوە کە باڵێزی ئەمریکا و وەزیری دارایی عێراق گفتوگۆیان لەبارەی پەیوەندی ستراتیژی ئابوریەکانی هەردوو وڵات و هاوکاریکردنی زیاتری عێراق لەلایەن ئەمریکاوە کردووە هاوکات ئاماژە بۆ وشکراوە کە تەیف سامی جەختی لە گرنگی ڕێککەوتنی ستراتیژی نێوان هەردوو وڵات کردۆتەوە مابەستی بەرەو پێشبردنی زیاتری دۆخی ئابووری عێراق و سەقامگیرکردنی دوو هەفتەیە حکومەتە کاربەڕێکەرەکەی پارتی و یەکێتی دەستیان بەسەر پارەکەی باغدادا گرتووە و نایدەن بە موچە لە کاتێکدا باغدا تریلیۆنێک و دە ملیار دیناری بۆ موچەی مانگی نۆ ڕەوانەی هەرێم کردووە بە پێی زانێرەکانی ئەناڵتی پارتی و یەکێتی ڕایکەوتوون لەسەرەوەی کە پارەکەی باغدا هەڵبگرن و لە ڕۆژانی هەڵبژاردن وەکو بانگەشە دابەشی بکەن هاوکات لای خۆیەوە چاوگێک لە حکومەتی عێراق بۆ ئێنارتی باسی لەوە کرد کە شاندێکی حکومەتی کاربەڕێکە چەند ڕۆژێکە لە باغدان و داوای 250 ملیار دیناریان لە باغدا کردووە بۆ موچەی مانگی نۆ لە کاتێکدا داهاتی ناوخۆیان لەبەردەستدا کە بە پێی بڵاوکراوەی خۆیان مانگانە بڕی 452 ملیار دینارە بەڵام دەستی بۆ نابن و چارەسەری کێشەی موچەی پێ ناکەن و تەواوی داهاتەکەش دەچێتەوە گیرفانی هەردوو بنەماڵەی بارزانی و تاڵەبانی ئەوەش لە کاتێکدا پێشتر چاوگێکی حکومەتی پارتی و یەکێتی بێنارتی ڕایگەیاند و خستیە ڕوو کە پارەی تەواویان لەبەردەستە بۆ موچە بەڵام لیستی موچە بڵاو ناکەنەوە بەڵابەرزان سەبارەت بەوەی کە زیاتر لە دوو هەفتەیە کە پارتی و یەکێتی یاخود حکومەتەکەی پارتی و یەکێتی پارەی تەواویان لەبەردەستدایە بۆ دابەشکردنی موچە بەڵام موچە دابەش ناکەن و ئامادەش نین کە خشتەی دابەشکردنی موچە بڵاو بکەنەوە نوێترین گۆڕانکاری و زانیارەکان لای پیامنێری ئەناڵتی هەڤاڵ فازڵ لە هەولێرەوە لەگەڵمان دەبێت هەڤاڵ دوایین زانیارەکان چین سەبارەت بە بڵاونەکردنەوەی لیستی یاخود خشتی موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان بیانوەکانی حکومەتەکەی پارتی و یەکێتی چیە بۆ بڵاونەکردنەوەی خشتەی موچە و دابەش نەکردنی موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان
هیچ بیانیو چیان نیا تفگر جگل اوی که بر لروجی هل بجاردن موچکا دابش بکن اوی با دستی من گیشت و تفگر یعنی خوش لحوالا که باست کرد شانده چی دارای حکومتی کار برای کریستن لبغدان ماوی سی روجه لبین جور بجوری وزارتی داراییان کردوا داوای پاره دیکه ان لوزارتی دارای عراق کردوا بوی بخات سر و برا پاره دیکه که لبردستیان دا که بوی خشته دابش کردنی موچه بلاو کن و دست به دابش کردنی موچه منجی نوب کن بلام وزارتی دارای عراق لماوی هر سی روش دا چندی کوبنوی لگل او شانده حکومتی کار برای کر کردوا تنها یک ولامی هبوا خودی تیف سامیش ولامی داونه توا پیگوتونه که اما پاره توا بگره بزیاده و جنردو مانه با موچه موچه خورانی هرم بلام لیره حکومتی کار برای کرد دستی به سرداگر تو یعنی ماوی دو هفته بری تریون یکو ده میلیارد دیناری لبردسته بلام خشته دابش کردی موچه بلاو نکردو تو اوی لبردستی من ده او کزانیاری پیم گیشتو تفگر قرار وابو که امرو خشته دابش کردنی موچه بلاو بکنه و اگر اوش هیه که بیانی بلاو بکنه و بلا ما که زانیاری اوی دستی من کوتوبه نیازی اوان هیه که بماوی دو روش تواوی وزارت و فرمانگکان موچکانیان بسرده دابش بکن و تا روشی هینی و روشی شما دست به دابش کردنی موچه بکن با منج... یعنی موچه منجی نو دابش بکن که همش اوکات لگلوی با روشی یک شما و تا بیستی ده که روشی حل بجارد نو کاری چیان کردو تفگر که بر لروجی دنگدان موچه منجینو دابش بکن لماوی دو روش دا تواوی او پاره ای که لبردستیان دابش کن با کتی خوان که کردهنانی شه تفگر اوی دستی من که تو حکومتی کار برای کریستا لحول دای با اوی پاره دیکه لبغداور بگری و دست به دابش کردنی موچه بکن نیازی اوشی هی اگر هولکان به انجام بون لبغدا بغدا پاره پیندن اوان لیره بداهاتی ناو خوب پریده کنوار یعنی تفگر خود دزانی لسرتا امسال و تاوکو استا موچه توایو مانگا کن دوا کوتوا یعنی دوای شست روز و هفته روز موچه خورا موچه انور گرتوا حکومتی کار برای کر آمادن نبوا لداهاتی ناو خوب یعنی او پاره که لبغدا بوی هاتو اشتگ لداهاتی ناو خوب خاط سر و برا پاره و دست بدا باش کردنی بکن استا نیازی اوانه حلپی او دکن به هر جوریک بی او پاره لبغدا ور بگرن اگر بغدا پاره دیکی پی ندن دبه بر لروجی هل بجاردن بر لبیستی ده به هر جوریک بی موچه منجی ده ببوره موچه منجی نو دابش بکن او جا نیازی اوان هیه که به داهاتی ناو خوب پری بکن و اینی وقت باسم کرد داهاتی ناو خوان با هیچ منگی بکر نهی ناو او منگه نبه که لنیو هل بجاردن ده نیازی اوان هیه که اگر هولکانیان به انجام بود لبغدا لیره بداهاتی ناو خوب را پاره پر بکنه و یعنی تفگر وکو دستکوتی بران بر موچه خوران بکاری دهینن چون که کاتی بانگشه هل بجاردن و اوه بوه به هر جوریک بی اگر لداهاتی اوه که هیا سبای چوار شمه و پین شمه و روژی هینی دنگدانی تایبتا روژی یک شمه دنگدانی گشتیه فارتی وکی تی دیانوی موچه کی دابش کن که اگر بس لوده کرد بو روژک پیش هل بجاردن بمبستی بانگشه بکاری دهینن بوی دابشی که مثل موچه خورانی هرمی کروسان ده هیچ زانیاری که لباره اوی که لم چند روژه در لماوی بدیاری که ایلی چه روژک در موچه دابش دکریل که خشته موچه بلاو دکریل توا تفگر اوان استا دیانه 250 میلیارد دیناری دی که لبغدا ور بگرن بغدا پیاندله که اما پاره تاو بگره بزیاده و نردو مانه خستو مانه تسرشماری بانکی وزارتی دارای هرم یعنی پارتی ویچیتی حکومتی کار بره کر نیازی اوان هیه که دو روش بر ل بیستی دا و حتی روشی هینی و روشی شما موچه داوش کنه وشی دستی من کوتو یعنی اگر هولکان به انجام بن تفگر لیره یعنی اگر قوصه کم دیتی استا اگر بیانی یعنی هولی او دادن که 250 میلیارد دیناری دی که لبغدا ور بگرن اگر بغدا او برا پاره پیدان او راست و خو لگل گیشتنی پارکا خشته دابش کردنی موچه بلاو دکنه و و اوی دستی من کوت و تفگر او خشته بود جوره دبه که لروجی هینی و دست بدا باش کردنی موچه بکری اونجا بیانی به دوست بی به هر کاتی خشته موچه بلاو بکری توا خشته که بود جوره دبه که لروجی هینی و تا یعنی روزی هینی و روزی شما دست به دابش کردنی موسیب کن سرجم وزارت و فرمانگ کن لروزی هینی و روزی شما موسیکانیان ور بگرن اما اگر هولکانیان یعنی بغدا پاره هم ببنیره اگر بغدا آماده اویت یعنی
هر اول میدان او یعنی سه روز لبین ولامی اوان داده تو کوای ما پارمان بزیاد و نارد ویست هریم تریونه کود میلیارد دیناری لبردز دایا و بوچی دست به دابش کردنی موچناکا اگر بغدا همان اول میدان او هولکانی او شانده هریم لبغدا به انجام بون اوان نیازی اوان هی بگوتی خوان که کرتینان هی لکات یک دا پاری بزیاد و پاریان لبردز دایا ولان بگوتی خوان کرتینان هی دیانوی شتێک دروست بکەن شتێک بڵاو بکەنەوە کە بەغدا پارەی بۆ ئێمە نەناردووە و ئێمە لە داهاتی ناوخۆ خستومانەتە سەرە و پارەی کە بەغدا ئەو بەشە پارەی بەغدا ناردوێتی بەشێکمان لە داهاتی ناوخۆ 250 ملیارد دینارە لە ڕێگەی داهاتی ناوخۆ پڕی دەکەینەوە و دەست بە دابەشکردنی موچە دەکەین یعنی تەفگەر کورت و مختەسەر تەواوی بابەتەکە ئەوەیە حکومەتی کاربەڕێکار کاربەڕێکەرەکەی پارتی یەکێتی دەیانەوێت کە بەر لە بیستی دا بەر لە ڕۆژی هەڵبژاردن بە هەر جۆرێک بێ هەڵپەی ئەوە دەکەن کەوا موچەی مانجی نۆ دابەش بکەن ئەوجا بەداهاتی ناوخۆ بێ بە موچە خۆرانی بفرۆشنەوە بەوە بێ کە ئەو شاندەیان لە بەغدان ئێستا داوای موچە دەکەن بە هەر جۆرێک بێ دایانەوێ بەر لە بیستی دا دەست بە دەست بە دابەشکردنی موچە بکەن بەڵێ سپاس بۆ پەیامنێرمان هەڤاڵ فازیل لە هەولێرەوە لەگەڵماندا بوو بەردەوامی شاه سوار عبدالوحید سروکی جولانوی نوی نوی لا کرنوال سرخصنی لیستی نوی نوی دار اگیاد او اصاب نمالی برزانی و طالبانی بحساب دلین شروع ناکو کیانا درو دکنو باو کیشان درویان کردو اگه دار بین امی که پارتی و یکیتی استا دلی شرمانا ناکو کیمانا بحساب هندی قصب یک تر دلین درو کن بیلێنەوە جۆملێ نیە زیاتر بنەماڵەی بازاری و تالەبانی چی زیاتر باوکیشیان درۆیان کردووە پێش ئێوە یەک کەس باوەڕ بەم دوو بنەماڵە درۆزنە نەکا 33 ساڵە درۆ بۆ باوکتانەکەن بۆ بابیرتانەکەن بۆ ئێوەشی ئەکەن لەبەردەم خەڵکی کوردستان لەبەردەم خوای گەورە خوایە جان تۆ شاهید بام خەڵکە شاهید بێ خوای گەورە ئەگەر ئێمە یەکەم بین خەڵک بچن بۆ دەنگدان ئەوە ئەم شتانە ئەکەین یەکەم لەگەڵ بەغایا ڕێەکەین کێشەی موچە بە بنەڕەتی حلەکەین و هەموومان ئەوێ موچە بچێتە سەر ژمارە حسابی موچەخۆران بەسە سەرەگرتن بۆ موچە بەسە بێڕێزی بەرامبەر بە خەڵکی کوردستان ئەوە خاڵی یەک خاڵی دوو بازارە بوژێننەوە هەرچی باز و سەرانەیە کە زیاد کراوە هەر هەمووی لە یەکەم ڕۆژی حکومڕانیمانە لا ئابێن و کەم یەکەینەوە سێ بەڵێنێم بە گەنج سێ بەڵێن بۆ گەنجان ئیش و کار و پارە شوقە و یەکەی نیشتە جێبوون سلفەی هاوسەرگیری ئەبێ هەموویان ژن و ماڵی خۆیانیانە بێ هاوکات شاه سوار عەبدولواحید ڕاشی گەیاند کە دوای هەڵبژاردن پارەی دزراوی خەڵک بە شەقلا بەرپرسانی پارتی و یەکێتی وەردەگرنەوە ئاگاتان لێ بێ پیاوە شومەکە کە ئێستا سەرۆکی حکومەتە دەربچێتەوە قوڕ دەکات بەسەر میللەتدا ئەم شەفشەی دەسەڵات ئەم بە زۆر خەڵک کۆکردنەوە ئەم پارە دزیەی کە دابەشێکە نیماڵی باوکیان نییە هەر هەموویان بە شەق لێ ئەسەنینەوە دوای بستیمان بە شەق بەچی لێیان ئەسەنینەوە گوێم لێ نییە بەچی بە شەق لێیان ئەسەنینەوە بە شەق ئەو هەڕەشانەی حیزبەکانی دەسەڵات بۆ من نەک خۆم ناترسێنێ سەگی بەرخاپێکشمان ناترسێنێ کاتی خۆی لە ریفراندۆمە مەسعود بەرزانی قوری کرد بەسەرە میللەتەیە ئەم جارە بیستی دا و پیاوە شومە دەربچێتەوە کوڕەکەی قوڕەکە بەسەر کوردستانە ئاگاتان لە پیاوە شومەکە بێ نێڵن دەربچێتەوە ئەوی کە ئیسە سەرۆکی حکومەتە ئاگاتان لێی بێ ئەوە شەمشەمە کوێرەیە با بەسەر هەر شوێنێکە قوڕەکە بەسەریە ئاگاتان لێ بێ یەک تۆز خێر هەبوو لە وڵاتەیە ئەوە هاو قوری کرد بەسەری ئەو تۆزە خێرەیشی نێش ئاگاتان لێ بێ دەرنەچێتەوە
او پیاوه شومه در پچه تو چوار سالی تر کس دیناری لگرفانه نبی وضعی کردستان زور زور خراب تره بیست چوار سه هنده تر باجا خیط سر خلق باور کن باور کنم قسانی من امینه تو با میجو آگادار بن لرفراندوم هنده کس با قسی نکدین ام جاره لم حال بجارنه یک جار با قسی نوی نوی بکن نوی نوی تاقیب کنو بزان چه حکمران یک تان بوی هنکایو پش بخوای گوره تو رایو بیزار یکن در حق به حکم دشکس خوارد وکی مسرور برزانی یک بخنو بی کنه دنگ یک بانوی نوی لراجی دنگ دنده با همیشه کتایی بده صلاتی خواست پینی او هم بینن بله بانوی نوی لیستی جمار 157 لیستی گلوپکه تنها یک مور لسوار گوشی تنیش گلوپکه بدن دیاره کمتر لحفته که ما با پروسه دنگدان در هرمی کردستان در که یکی که لپروسه چار نسازکان با حالاتیانی هرمی کردستان حالبت او گرفتانی که لبردم حالاتیانی هرمی کردستان در بون حالاتیان چون در توانن به ماوی ددقه دخولک اتوان کشکان یان چار سر کن حالبت من گفتگوی زیادتر در کم نگل میوانه کم برای سه ماموسا اکبر غریب دیاره کاندیدی جولانوی نوی نوی لا بازنی سلیمانی که جمعه هفته سپاس با منو بونی برای زد لپن رومه حال کنی نفتی ده زور سپاس ماموسا اکبر دمی بزنم که ام حال بجارنه چه جوازه که هیر چاو حال بجارنه کنی راب دوده لسالانی راب دوده که حال بجاردن کرا ام حال بجارنه بوچی همیشه بگرنگ تر تماشا ده کرید بله بنای خواهی بخشنده میربن زور سپاس با تو بگو من جوازی نیان ام حال بجارنه و حال بجارنه کنی که زورن هندیک پیان وای که ل سالی نو دکان وای که من هال بجارد نه لهریم کردستان انجام مدرد لبروی ام هال بجارد نه هجمونی وجود حزبی بسر و نیه که جاران با کیفی خوان صندوق کم پر کرد و با کیفی خوان نتایجی هال بجارد نکانیان اگر رای او با حالاتیانی هریم کردستان ام جاره جوازی کی گوره لینان هال بجارد نی ام جاره دهیا لبروی حکومتی فدرالی عراق به تایبت سرپرستی و بابته که ولایت گورکانی دنیا چایان لسریه هیا امجار بشیوازی که الکترونی زور باش اداره دراو بویا گرنگه که ما بزانین و حولاتیانی حریمی کردستانیش بزانین که دنگدانی امجار بر راستی دنگدانی که حقیقی و راستی و پاکجا هیوا خوازم همومن بستی ده انشالله بچین سر صندوق کانی دنگدان او پاکجه خومن پشانی ملیت کمان بی زور باشا ماموسا اکبر اوی که بردوان باس لشکستی کابینی رابردو یا خود کابینی نو ام دکره بله بزانم که شکستی کابینی نو که زورترین کشی درست کرو به تایبت بو موچه خورانی هره بگو من موچه او باب کابینی رابردو دلن کابینی کشکست خواردو و بردوان کشی درست کرو با حولاتیانو به تایبت یا خود چجی موچه خوران چینی موچه خوران بله تفگر خور لراستی یک شته زور زور گرنگه اوی بزانین که ام کابینه تنها کشه با موچه خوران دروس نکردو بلکو با کسب کاران و با سرجم چین و تویجکان دروس کردو چکا لراستی ام کابینه لأساسی و هر کابینه که فاشل بو لأساسی و اداری که خراب دره لأساسی و بنمایی که حکومداری باش نهات پیشو بداخو که لنتیجه دادر که موچه حولاتیانی حریم کردستان، بازار لها حریم کردستان، کرتی تندرستی لها حریم کردستان، ریگوبان لها حریم کردستان، کاربا لها حریم کردستان و سر جمشتکانی تر که تقیرانی که قوله تفگر خانی اما لها حریم کردستان ایستا راست یعنی موچه کشه که اساسی گوری بنراتی حولاتیانی لها حریم کردستان بلان بدر لوانش اما کشه زور گوره من هی براستی لها حریم کردستان مثلا کرتی تندرستی حولاتیانی حریم کردستان ایستا چی حولاتی که خوشویست چی دایکو باوکی که بر رزگوی لیمه که مندالکی نخوش بکوه بتوانید بچه تکرتی که حکومی تندرستی بتوانی مندالکی بشیوزی که باشو تندرست او بکن بویا زور گرنگ آگا من لبه به ام کابینه به تنها کشی با موچه درست نکرد و کشی با سرجم رهندکانی کاملگی کردواری درست کرد و لنویدی هم موچه حولاتی ها نزانن که موچه خورانی عزیز نزانن که هیچ روانی یعنی لهیچ شوینی که دنیا لهیچ دولتی که مدرنی دنیا هیچ میلتی که باور رازی نبی هفتار روز جارک ببی ریزی موچه کانیم پیب دی هفتار روز جارک به قلقی به دل راوکی موچه کانیم پیب دی وی ام کابینه براستی
لسر موچه لسر کشتو کار لسر کاسب کار لسر پرورده لسر تندرستی لسر کاربا لسر جم کوی رهندکان براسی چه شوگیرو گرفتی درست کردو باش با لسر موچه بمینینو دمی بزم که ایو کو جولانوی نوی نوی که دنگی زوری نبدست بینو بچنه پرلمانو ببنه هیزی یکم بسی حکمرانی لدستی ایو دا بید کشی موچه چون چاره سردکن لراسیا ایمو کو جولانوی نوی نوی لکرنامه کشمانه هاتو که هنگاوی یکم من با چاره سرکردنی موچه لحریم کردستان دا دورخستنوی دستی مرووی گندلا چون که موچه هرچنه زور بیه هرچنه گوره بید بودجه هرچنه زبلاح بیه لهر کوملگای که مرووی گندل و خراب و پیسخور دستی دای بر راستی کوملگای که برای او دوخه اباد که است ایمه بینید که واتا هنگاوی یکمی ایمه اویا دستی مروو گندل کان لبودجه و موچه حریم کردستان دور خینوا هنگاوی دو هم من بکرده ای اویا لگل عراق ری اکوین لپیناو بجیوی حولاتیانی حریم کردستان دا زور باشا که مامسا اکبر گرا البته کوملک پرسیار گل هی هر لباره پرسی حال بجار نکان ایش به طیبت هنده کات ها دبینی که پارتیوی که تی با دیاری کراوی هنده کات هاولاتیان سردکن و لپرسی هل بجاردن با ونی بانگاشا دکن لسر شاشه تلفیزیون کانه و بلا مو گوتر هاولاتیان سردکن و لپرسی هل بجاردن من دمی بزنم که اگر بیتو خلق نچید بودن دن چکار ساعت یک دروز دبید؟ بله طبعا یک لتکنیک و فیلکانی پارتیوی که تی لسر هاولاتیانی حریم کردستان سر کردنویان و وانده کانه چن بودنگدن براسی امرش کار ساد دانیتا ولدوی بیستی داگر هاولاتیانی حریم کردستان نچن پارتیوی کتی پیانوی خوان کومل دنگی دیاری کراویان هیا که براسی او دنگانش دنگی اوان نیا دنگی هاولاتیانی حریم کردستان اوش گو رکاری بستر آدید پیانوی کومل دنگی دیاری کراویان هیا اگر لدروی او دنگ دیاری کراوانا خلق سار بکنه و خلق پشیمان کنه و نچن بودنگران او همو کرسیکان او دنگ دیاری کراوانی پارتیوی کتی ایبا لوانی اما یعنی جوری لراستی شیطیا بی اگر هاولاتیان اگر گنجان اگر براستی یعنی کوملگی کردواری بهش خویا نیتا و اگر نچن بودنگران بشیوی که باش بگرم و گری براستی پارتیوی کتی لوانی و آمانجه خویا بپیکن بو یعنی وسیله و کلست زور بکاره یعنی بو اوی خلق پشیمان کنه و خلق ساد کنه و نچه بودنگران ونمونه که لوانی که وان کردو خلق سار بیتا و چون صندوق نکانی ناو با هیز تایبته کن هیز ناو خوکن گوای دنگیان پیداونو ببرچاوی خویانو چو تا صندوق کشوا براسی ام دروس کردنی معمعو ام دروس کردنی یعنی تشویشه لناو دوخی کوملایتی کوملگا دسته که لپشتوه پیویستا اولاد یعنی حریمی کردستان پیویستا هیزکان هیز ناو خوکان هیزی برگری و فریاکو تنو زیرفانی لحریمی کردستانا لوتیه بگن که اوان براستی هیچ فرتوفیلی کم بو ناکری لم دنگ دانه دا اتوانن زور با آزادی زور با پنهایی ببی اوی هیچ کسی بزانی دنگ یام که دا اتوانن بچین دنگی خویان بدن تافگر خان لراستی ها یک شد بی بلیم زور گرنگ ایما اوکو کوملگی کردی لروجلاتی ناو راستا حتا استا زور شورش ما کردو زورش خبات ما کردو بلان پی موایا اما تا که شورشا که زور با آسانی اتوانیم گو رنکاری تیاب کن زور با آسانی ببی اوی خوینی مرو ویک بر جوی لنام کوملگا من دا اتوانیم گو رنکاری تیا دا انجام دی کاتا چی وی کرتو ام حال بجارنا پشداری کرنی حولاتیان بله هاو تاکید یکسان که لگل شورش مزنکان کل را بردودا انجام دراو همو شورشک لراستی ها روبر روبونوی اوزو حاکانه بسر کوملگاو پیموانی بدریجایی میجوی کردواری حتی ایستا هیچ هیزه که بی لناو حریم کردستان لناو کردانا بگشتی هنده ام دوانه در هنده یکیتی و پارتی براسی ترسناک بن براسی گندل بن براسی خراب بن براسی بیوجدان بن برام برا اولاتیان حریم کردستان تافگر خان تو سیری بکا پاشماوی انفال تو سیری بکا پاشماوی کیمیا باران باور کن دجمنکانش مانه او معاملایان لگلا نکردوی اوی امانه پیمانه کن بدری جایی میجوی کردواری با خودی کرد خوی نکراوه چون که هر لروی درونیش و لروی سایکولوژیش و تو نیارکانت آزارت بدن لوانه آزارکی کم تر بی لوی دوستکانت آزارت بدن معقول نیه حکمتی چی کردی زمانی کردی فرهنگی کردی کلتوری کردی پرورده کردی فکری کردی هیچ رحم بهش تک نکا رحم به تاکی کردی به خزانی کردی نکا یعنی زور جاربینی له سوشال میدیا باور کا یعنی جیانی لیه طالبه لوی که بینی خانه نشینه 40 سال خدمتی ام کوملگای کردو و با دستی که پیرو لرزوک اچه تا بردم بانکک
لبانکەکانی یەکێتی و پارتی دوای هەفتە ڕۆژ زۆر بە سوکایەتی زۆر بە ناخۆشی بەڕاستی موچە شایستەکانی خۆیانیان پێ ئەدەن. یعنی ئەوە حاڵ و گوزەرانی هاوڵاتیان نادرێت. چەندی خانە نشینمان بینیوە لە سەری وەرگرتنی موچەدا گیانیان لە دەستدا. من حەزەکەم شتێکی لەسەر ئەوە بۆ بگێڕمەوە. باوەڕەکەی لە شارە زۆر پیاوێک وفاتی کرد لەسەر ئەوەی دوی شەو چوو بوو بۆ بانکەکان بۆ ئەوەی سەرەی بێ لە دوی شەو لە ماڵەوە دەرچوو بوو بۆی بەیانی زوو بچێتە بەردەم بانکەکە و فریاب بکەوێ موچەکەی وەربگرێ. لە ڕێگادا سەهرە لێیدا بوو وفاتی کردبوو. یعنی ئەمانە کارێکیان پێ کردوین بەڕاستی تافگەرخان نازانی دەست بۆ کوێ ئەم کۆمەلگا بی، نازانی لە کوێ خەمی لێ بخۆی. بۆیە ئەم دەرفەتا هاتۆتە پێشەوە. داواکارم لە وڵاتیانی هەرێمی کوردستان، داواکارم لە هێزەکانی ناوخۆ، داواکارم لە سەرجەم خێزانە بەڕێزەکان گەنجە خۆشەویستەکان هەوڵ بدەن ئەم شۆڕشە بە بردنەوەی خەڵکی دەستپاک، بە بردنەوەی دەنگی ڕاستەقینەی ناو ئەم کۆمەلگا کۆتایی پێ ببێن. من دڵنیام لەوەی کە گەنجانی خۆشەویستی هەرێمی کوردستان تێگەیشتوون لەوەی کە ئیدی پارتی و یەکێتی ناتوانن بەدیلی خۆشگوزەرانی بن بۆ وڵاتیانی هەرێمی کوردستان. دڵنیاتەکەمەوە بیستیدا گەنجانی خۆشەویستی هەرێمی کوردستان تاکی کۆمەڵایەتی ئەم کۆمەڵگەی خۆمان سزایەکی ڕاستەقینە و یەکێتی و پارتیەدا. کوردەواری خاتەوە سەر شاڕی ژیانکردنی خۆی، کوردەواری خاتەوە سەر ڕێ ڕاستەقینەی خۆی. ئەو ڕێچەوتەی کە یەکێتی و پارتی بۆ ژیانی تاکی ئەم کۆمەڵگا دروستیان کردووە هاوڵاتیانی هەرێمی کوردستان ڕێچیەخەنەوە. زۆر باشە مامۆسا ئەکبەر. دەمەوێت بزانم بۆچی بەلای ئێوە پێویستە و گرنگە زۆرترین هاوڵاتی بەشداری لە پرۆسەی دەنگدانە بکات. بەڵێ، تەبعەن تافگەرخان شتێکە پێویستە ئێمە بزانین تاکە بەدیل ئێستا لە هەرێمی کوردستاندا بۆ ئەوەی یعنی ئەم دۆخە چەقبەستووی، ئەم دۆخە پڕگەندەڵیە، ئەم دۆخە ناخۆشە بگۆڕین بە دۆخێکی خۆش و بە ژیانێکی پڕڕەفاهێت و کامەرانی و ئاسوودەیی بۆ خەڵکی هەرێمی کوردستان سندوقەکانی دەنگدانە. ئێمە پێویستە ئێمە بە درێژایی مێژوو کۆمەڵگەی کوردەواری جەستەی خوێنی لێ چۆڕێ بەدەست دوژمنەکانیەوە، بەدەست نەیارەکانیەوە، یعنی بە هیلاکەت و بە ماندووبوون خۆی گەیاندە ئەم قۆناغی کە ئێستا بوونمانەیە. بەڵام بەداخەوە ئێستا بەکتریا و ڤایرۆسەکانی ناوخۆی خۆمان بەربوونەتەوە سەر دڵ و دەروونمان، جارێکی تر نایەڵن کۆمەڵگەی کوردی ببێ بە خاوەنی جەستەیەکی تەواو تەندروست. زۆر باشە. کاتە ئێوە هەوڵەکانتان چی دەبێت کە جوڵانەوەی نەوەی نوێ هاوڵاتیان ئاش بکەنەوە لەگەڵ پرۆسەی دەنگدانە، پرۆسەیەکی دیموکراسی کە لە وڵاتانی دیموکراسیدا ئەنجام دەدرێت، لە هەرێمی کوردستانیشدا لە بیستیدەدا ئەنجام دەدرێت. چۆن ئێوە هاوڵاتیان هان دەدەن ئاشتیان دەکەنەوە لەگەڵ پرۆسەی هەڵبژاردندا، ئەو متمانەیان بۆ دروست دەکەنەوە کە پێویستە هەڵبژاردن کە مافێکی سەرەکی هەموو هاوڵاتیە کۆمون دەنگدەرێکە بۆ مافێک خۆیان جارێکی دیکە بەرجەستە بکەن. پێویستە هەموومان بزانین پێش ئەوەی بتۆرین لە سندوقەکانی دەنگدان، پێویستە بەڕاستی بتۆرین لە ئەو مرۆڤە خراپانەی کە بەسەر ئەم کۆمەڵگاوە خۆیان کردووە بە فیرعەون. پێش ئەوەی ئێمە بیر لەوە بکەینەوە کە چی ئەکەین لە ناو دۆخی کۆمەڵایەتی ئەم کۆمەڵگەی خۆمانە چی ئەگۆڕین، پێویستە ئەم مرۆڤە گەندەڵانە بگۆڕین. تافگەرخان، پێویستە هاوڵاتیانی هەرێمی کوردستان ئەم هۆشیارییان نەبێ کە دڵنیاشم هەیانە ئەوەیە کە تێبگەن لەوەی تاکە ڕێگای باش، تاکە ڕێگەی ئەرێنی کە ئەتوانی دۆخی کۆمەڵایەتی ئەم کۆمەڵگە بگۆڕێ سندوقەکانی دەنگدانە، تاکە ڕێگەیە ئەتوانین یەکێتی و پارتی پێ بخەینەوە حەجمی خۆیان، پێ بخەینەوە شوێنی خۆیان، تاکە ڕێگەیە ئەتوانین ڕێڕەوی ڕاستەقینەی ئەم کۆمەڵگا بە شێوەیەکی باش، نەخشە ڕێگایەکی ڕاستەقینەی بۆ دیاری بکەیت. بۆیە دڵنیام هاوڵاتیانی هەرێمی کوردستان لەوە تێگەن خۆیان ئەو هۆشیارییانەیە کە بیستیدا ڕۆژی تۆڵەکردنەوە بێ. ئێمە وەکو جوڵانەوەی نەوەی نوێ حەزەکەم ئەوەت پێ بڵێم، داوامان لە هاوڵاتیانی هەرێمی کوردستانە بۆ خۆیان ئەگەر کارەبایان باشە، ئەگەر تەندروستیان باشە، ئەگەر موچەیان باشە، ئەگەر گوزەرانیان باشە، ئەگەر یەکسانی و عەدالەتە بینن لە ناوم کۆمەڵگادا، ئەوە با ئێمەش بینە دابنیشین و هیچ نەڵێن و سەبارەت بەم دۆخە ڕازی بین. باشە، کەواتە پێتان وایە پارتی و یەکێتی ئێستا وابیر دەکەنەوە کە هاوڵاتیانی هەرێمی کوردستان ئەو زوڵم و ستەمەی کە لە هاوڵاتیانی هەرێمی کوردستانیان کردووە بە ئاسانی بیران دەچێتەوە لە ڕۆژی دەنگداندا جارێکی دیکە دەنگ دەدەنەوە بە پارتی و یەکێتی؟ بێگومان پارتی و یەکێتی لەبەرەوەی بە درێژایی مێژوو لەسەر فرت و فێڵ دروست بوون، لەسەر فریودانی تاکی کۆمەڵایەتی کۆمەڵگە دروست بوون، پێیان وایە ئێستش
يعني للروي سايكولوجي وتاكي كردي بفرتوفيل فريو أدن تافجر خان همو إنسانك لجيانا وايا كوينة خيرات بيدا وينة كونغاني بيرة جيتوا پارتي ويكيتي هميشة دين لكاتي دمدان والبجاردنا كومالي وينة خيراخنا ناو دلو دروني سايكولوجيا تاكي كردية وما بستي اوي رابردويان بیر چیتو پیویست هاولاتیان یریمی کردستان رابردویان بیر نچیتو کلاوینا براستی کاربا مانیه لزستانا نوت مانیه لزستانا لفاو امانوه لحاوینا آگر منسوطینه یعنی باور که بدهان کس رو جانه تلفونه که بو اوی هاو کاریب که بتوانی برمیلی نوتی باب کری معقوله لکوملگی کردیا که براستی جیرخانی امولاتا لجیرخانی زوربی ولاتانی رو جلاتی ناراز بهیستره لکاتگ ده هاولاتی کانی نتوانی برمیلی لنوت بوزستاني خوين بكرن ما چی پیوری کی اخلاقی و ایمانی و انسانی انسان لوت یانه گاد ک پارتی وکتی خرابن پارتی وکتی سرطانی سرم کوملگن هر کس یک براستی اگر وجدان یبی ایمانی یبی یعنی توزک هستی کومل کوردواری تی ادب تی گالوی 33 سال ایما جیرودی دستی پارتی وکتین و پیویست ل 20 ده هولی گورن کاریان بده زور بشکاتم دم بزم ک ایو بدیاری کراوی چی بو حالتانی هرمی کوردستان دکن ایم دیان ریگمان دانا و دیان برنامه من دانا و دیان نقش ریگمان دانا بو خویندنوی دو خو بارو ظروفی گنجان بارو ظروفی خیزانکان خاننشینان موچه خوران هیز امنیکان هموی من رچاو کردو هموی من لبرچاو کردو بلینی اویان پی دین یکمین شد که دستی که امین بین بسر داهاتی ملاتو بسر بودجه ملاتو بلینی اویان پی دین که سرو مالیان جیانیان پر بی لکرامت و لکامرانی بلینی اویان پی دین که اگر ایما زورینی دنگ بین و حکمت للای ایما بی تاک هز با کرامتی خوی که تاک هز با آسودهی که لناو او حکمتی که هاولات یعنی حریمی کردستان لعینده دا درستی کن حتی استر رازگو بم بدیدی منو و دلنیاشم بدیدی زوریک لحاولات یعنی حریمی کردستان حتی استر لماوی 33 سال رابردو او بناو حکمتی بونی بوا حکمتی هاولات یعنی نبوا ای حکمتی که بوا؟ بیگمان حکمتی کومالی فرعون بون که خویان يعني خوان سبان دو بسر دوخي كومالاتيهم كومال قادس يانغرتو بسر داهاتي خالص نوريا كان ودس يانغرتو بسر نوتا دس يانغرتو بسر كوي اوشتاني كا پيوست بدري باولاتي يعني يريمي كردستان اوان بو خوان بكيفي خوان صرفيه كان بو خوان بكيفي خوان لولاتاني كان بفيلا بو خوان بكيفي خوان معملي سياسي بيوا كان زور باشا معمل ساكبر من دم يمسانم كا ایوا تا چنیک پابندی بالای نکانی خود آن دبن. اما برسری باشه که زوری هاولاتی آنها. راسته. تفکر خان یک شدت بیابلم. من همیشه مقسم کردو. پیوست هاولاتی آنی حریم کردستان بی امید نبن. پروردگار نوحی نرد هزار سال ناو قوم کیا دعوی کرد بان خوازی کرد. هشت کسی ناو سر ری بازه کی خوی. بلام پروردگار لدوای او بی امید نبو. هات چند پیامبری کی تریشی نرد. لدوای او. ایمش ابی هاولاتیانی حریم کردستان لیمان بی امید نبن دل نیاته که ما اگر لماوی چوار سال حکمرانی ایمه دا اگر لسال یکم همو او بلینانه نبینی لصدا هشتای من جه بجه کردو بو او ایمه خو من داول هاولاتیانی حریم کردستان کین که سزا من بدن و جاری که تر درفتی او من پیه ندن که ایمه جلو جیری دوخی حکمرانی ام میلیتب کین تافگر خان ازانین ایمه لو تی گشتون که کوملگی کوردواری ل رابردوا لماوی او چن کابینه هبو لماوی او چن البجارنی که کراوا زور وعدو بلینی درو ام پی دراوا ازانین ماندو شبین ل گلوی تا باور به تا چ که کین روی درونی و می خینو سر پیکان خو بو او باور به ایمه بکا بلام ایمه نا امید نابین ایمه لا گل هاولات یعنی حریم کوردستان ابین دلنیاته کما اوی هاورکانم ل جولانه وینه او کاندیدا برزانی که اسا خومان هل بجاردو بو پرلمانی کردستان همویان خلچی امینن خلچی دسپاکن خلچی خمخورن خلچی کن ایانوی گورانکاری ریشهی لناو رگو ریشه حکومداری ام کوملگی خومانده بکن شکواتا جاره که دیگه دم ابزام که پیامی و چه بو دنگ دران در راستی او دنگ درانی که
ام جاره کم جاره انا بس نصر صندوق کانی دنگتان و اوانی کل رابردوش دا چندین جار بشکل لعن سیاسی کانی دیکن تحقیق کرده تو بلام خوانی بلا نکانی انا بود من دمیم زن پیامی ایو چه بود پیامی ایم با دنگدرانی خوشویست اوی کل دوای بیستی دا اگر جولان اوی نوی نوی حکم رانیم کمالگا بگریت دست دلنیای نکی نوی که جیانی که پر شایستو کامرانی پیشکشی سرجم تاککانی ام کمالگا کن دلنیای نکی نوی که براستی رازگو راشکاو بین لگل او بلینانی که با حولاتیان یاریمی کردستانی نکن دلنیای گنجان نکی نوی که جیانی که شایستان پیدن ام رو برست که شاسوار عبدالواحید امرو لکرنوالیا قصه یکی زور زور جوانی کرد و تی دلنیا تانه کم و گنجانی خوشویست من سیشت برانبر ایو اکم اگر لدوای بیستی دا حکم رانیم کاملگا بگری ندست یکمیان پیشینه او سرگیری پیدین دومیان پیشینه خانو برتان پیدین سیمیان جیانی که پر کامرانی و پر کرامت ابخشین با ایو ایما او بلینانی که ایدین براستی ارقسانی و با عملی و نخش ریگامان بودانا و امانوی با پراکتیکی جیب جیب که لناوم کمالگا دا بلام داوا که لحولات یعنی حریمی کردستان داوا که لگنجانی خوششویست او هی زمان پی بخشن بو او ایمش بهیز بین لرو بر رو بونوی گندلی بو او ایمش بهیز بین لرو بر رو بونوی پارتی و یکیتی که براستی بون با دستی که رش و هیزی که رش بسر دلو درونیم کمالگا ماموسا اکبر با پیکا من چاپی کتم زور لگل کاندیدان جولانوی نوی نویو اندامانی جولانوی که در کردو لرابردو دا و استر بله همه بزم که او دلنیای تن کیوه نا بو اوند دلنیان که کارکانی خوتان جه بجه دکن خوانی بلنکانی خوتان بله تفگر خان هم سروکی جولانوی نوی نوی هم اندامانو لانگرانی هم او کسانی که کاندیدین بو پرلمانی کردستان دلنیات کمو یعنی خلقی کین با تواوی باور منوایه که ایما دستی که پاکین بسرم کاملگا و باور منوایه که ایما رابردو من پاکه لناوم کاملگا دلنیا تکمو ایما که با یک و حول منده و ببین به هیزیک بر و روبونوی گندلی هیزیک نین با پرکردنی جرفانی خومانو هیزیک نین با دست خستنی کاملی مرامی مادی دنیایی هیچ براستی ایما هیزیکین با رامالینی همو او گندلیانی استا بسر کاملگای کردواریو بو بهوری کی رش ایم هیزه کین باور منوایا که اتوانین گورانکاری ریشه ای لنام کاملگا بکن ایم هیزه کین با یک و وکو برا وکو هاوری دست مخصدو تا ناو دست یک براستقینه امانوی خزمتی ام کاملگا بکن هیزه کنین لدور یک و بوینتو بو برجون دیگ هیزه کنین لدور یک و بوینتو بو پلو پوستک هیزه کین پیک و پی یعنی امانویت همو او پلو پوستانی که بنا شرعی خلق دستی بسر اگر توا همو او داهاتو خرجیانی که بنا شرعی خرج کری لنام کمالگا دا راستی که نو بیخی نو سر ری روی راستقینه خوی بلا سپاس با برس ماموسا اکبر غریب کاندیدی شمار حفده جولان نوی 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 لسر لسی صدو پنجا حود لعباز نسلیمانی سپاس با آمده بونی برستان لپان رومی حالکانی نافتی دا لسری کجمر با گرنگترین نوترین حالو زنیاری لگل تنبردار